في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. ئەو شتەیە کە دەیهەوێ شتەکە چیە تەعزیمی نەفسی خۆی بکا کە باسی زۆر جار هەیە لە مەسەلەی توێژینەوەی زانستی چی دەرێ دەرێ نكت ولقد تناولنا نتناول في المطلب الأول نتناول. خۆ باشە خۆ نتناول تو بەتەنێ توێژینەوەکەت کردیە زۆر جار دەرێ ئەوەی بەکارمێ دەرێ ئەتەناولو. هەندێک شێ پێویست چاوان دەرێ کاکە دەی ئیلا دەبنووسی بنی دەی بە جەمع قسام بکەی هەندێک دەرێ مامۆستاش دەرێ ئیلا دەی بە چ قسام بکەی بە مفرەد قسە بکەی کێشەی تێدا نییە. کێشەی تێدا نییە بەڵام کابرا مەسەلەی خۆ بە گەورەزانی نەبی کاتێک دەرێن ئێمە ئەوه دەکەین ئەوه دەکەین ئەوه دە خۆشێک کەسە مەسەلەکەی چ شتەکەی چیە خۆی دەوێ گەورە بکە گەورە بکە بەڵام ئەگە مەقامەکەی مەقامی گەورەکردن بوو حەقیشی بوو ئەوە چیە جێگای خۆتی لە قورئان زۆر هەیە لە قورئان زۆر هەیە ئینا نحن نزلنا الذکر نییە خوای گەورە کارەکە فعلەکە هەر فعلی خوای گەورەیە بەڵام خوای گەورە درێسی مەقامێک بداتە چێ مەقامێکی یان گەورە دەداتە کارەکەی و هەروە حیسابێکیش ینی چێ بۆ مەلایکەتەکان دەکا مەقامیش دەداتە مەلایکەتەکان بەڵام کارەکە پێویستی نە بە مەلایکەت و نە پێویستی بە هیچە بەڵام لێری لە بۆ چییە؟ لە بۆ تەعظیمە نەک لە بۆ ئەوەی کە کەسانی تر بەشداری ئەوەی دەکەن خوای پەروەردگار چییە؟ کە خوای پەروەردگار کە بەو شێوە بە یا ئینا نحن نزلنا الذکر تنزیلی تنزیلی بە واسطەی چێ بووە؟ ڕاستە خوای گەورە هینایتیا لەوحی مەحفوظی بەڵام خوای گەورە بە چێش ناردیتی بە مەلایکەتەکە چێشەی تێدا نیە لە ڕووی چێ لە ڕووی حەقیقەتیش بەڵام ئایا پێویست پێ بۆ پێغا خوای پێویست پێوە نەبووە بەڵام تەنها لە بۆ چییە بریتە لە دروستکردنی پەیوەندیەک لە بینی چێ لە بینی خۆ لە بینی مەلایکەت و لە بینی کە چەندەها مەخلوقی بە چەندەها شێوەی دروستکردنی بریتە لە تەنویع لە مەخلوقات. او للمتکلم الذی یکون معه غیره یان کەسێ قسەی دەکا کە کاتێ قسەی دەکە کۆمەڵە کەسێکی دیشی لەگەدا و ئیشەی دەکا کۆمەڵە کەسێکی دیش لەو کاتێ پێویستە چل بەکاربینی نونی بەکاربینی کەواتە نونەکە لە بۆ چ بوو لە بۆ متەکەلیمی چ جەمع متەکەلیمی جەمع کەواتە نون لە بۆ دوو شێوەیە یا لە بۆ تەعظیمە کە لە بۆ تەعظیم ئەو شتانەی ئەو شتانەی لە قورئان هاتیە لە بۆ مشارەکە نییە کە کەسی دی مشارەکەی کردبی بەڵکو لە بۆ چییە تەعظیم کردنە بەڵام کاتێک ئەمە باز دەکەی دەتوانی ئەتوو باز بکەی لە بۆ تەعظیمیش بەکاربینی لە بۆ چی لە بۆ مشارەکەی کە کەسێکی دیش مشارە ئێستا کە من برێم نحن ندرس اللغة العربية كل يوم يوم السبت يعني نحن نییە ئەنگۆش مشارەکە دەکەن یان نا؟ یان ندرس الشریعە ئێمە هەموو پێکڕانی کەواتە ئەنگۆ مشارەکنە یان نا؟ یان بەتەنیا من دێم دادەنیشم لە خۆ لەگەر تەلەڤزیۆنە لەگەر ئەو کامیرێ برێم وەڵڵاهی ئێمە یعنی دەمەوێ شتەکەی چ لێ بکەم؟ گەورە بکەم کەواتە نون لە بۆ چیە؟ یان لە بۆ تعظیمە یان لە بۆ المتکلم لەو متکلمێکی جەمعیە وەکو چی؟ نەفهمو نەفهمو کەواتە مەبەست چییە؟ کاتی کەسێک قسەی لۆ کۆمەڵە کەسێک دەکا تەمەشا دەکە کەسەکە زۆر زۆر شتەکەی دووبارە کردەوە کاس کەسێک شەردێ ئێمە درێمە تێگەیشتین ناری من تێگەیشتم چیا لە باتی هەمان چیا لە باتی هەمان کە تەمەشا هەمان دەکە کە هەموو لە ڕویان دیارە کە لەو بابەتەی چیە تێگەیشتن پێویستی بە هەندە تکرار کردنەوە نییە. والياء للغائب یا لە بۆ چیا لە بۆ غائبە بەڵام غائیبی چ؟ غائیبی مذکر نەیگوتێ للغائبەتی للغائبی نحو يقوم يعني هو يقوم هو يقوم استوى إعراب كين فعل مضارع مرفوع علامة رفعه الضمة وفاعله ضمير مستتر تقديره هو. چۆن زانی هوەیە؟ بە یاکە یاکە لە بۆ هوەیە. والتاء للمخاطب أو الغائبة تا لە بۆ چییە؟ تكتب دەێت تكتب الدرس يعني تكتبي الدرس تكتب لە بۆ چییە؟ مذكرة تكتبي الدرس لە بۆ چییە؟ مؤنثە بە واسطەی چییە؟ بە واسطەی یاکەی زانیمان هۆ دووچیان چ لە بۆ مخاطب بی چ لە بۆ مخاطبەی بی هیچ فەرقی نییە تائی پێوەیە تائی پێوەیە بەڵام ئەوی الغائبەتی لە بۆ غائیبیشە دەرێ تكتب فاطمة الدرس یعنی ئەگەر بێت فاطمة تكتب الدرس ونیە؟ یعنی لێرە زانیمە تاکە لە بۆ چییە؟ لە بۆ مخاتبی نییە لە بۆ ئەنتە و ئەنتیبی لە بۆ چییە؟ لە بۆ هیەیە. بۆیە کاتێک ئیعرابی دەکەی ضمیر مستتر وفاعله ضمیر مستتر تقدیره چییە؟ تقدیره تقدیره هي. بەڵێ وەکو نمونەکەی چیە؟ أنت تفهم يا محمد واجبك. أنت يا محمد. ئەگەر بێ تفهم يا محمد واجبك ئەنتەش پێویست ناکە. بەڵام ئەنتەکەی لۆ هینا لەوێ بزانی تفهم بە مانای چیە؟ ئەنتە دێ مخاطب. لە بۆ مخاطبە. تفهم زينب واجبها. ونیا تفهم زينب واجبها. يعني هي باسی چی دەکەین؟ باسی زەینەب دەکەین. تفهم هي زينب واجبها. باسی چی دەکەین؟ باسی زەینەب دەکەین. باشە ئەوە لە بۆ چ بوو؟ لە بۆ مخاطب بوو، لە بۆ غائیبی بەکاردێ تا. کەواتە هەمزە لە بۆ ئەنەیە، نون لە بۆ چیە؟ نەحنویە، یا لە بۆ چیە؟ لە بۆ هوەیە. بەڵام تا لە بۆ چیە؟ ئەنتە، ئەنتی لەگەر هیەیە. فإذا لم يكن هذه الحروف زائدة بل كانت من أصل فعل. ئاگادار بە گۆتمان ئەو حەرفانە ئەو چار حەرفە دەبی چ بن؟ زائید بن. ئەگەر ئەسلی بوون ئاگادار بە ئەسلی بوون ئەو نایبرێ کاکە لێرە ئەوە هەمزێ و لە سەرەتای جملە شاتی وەڵا لە بۆ چییە؟ لە بۆ لە بۆ متەکەلیمیە نونە لە بۆ کاکە متەکەلیمی جمعە یا لە بۆ غائیبی غائیبیە تا لە بۆ مخاطب و هەروە غائیبەیە. نەخێر ئەگەر بێت ئەسلی بوو ئەو بابەتەی نییە. وەکو چی؟ ئەکەلە. ئەکەلە چییە؟ باشە بە هەمزەش دەست پێ کردیە بەڵام هەمزەکە چییە؟ هەمزەی ئەسلیە. مەبەستی وێ جیاواز بکەی لەگەر چی؟ لەگە هەمزەی ئەسلی لەگەر هەمزەی زائیدە. هەمزەی ئەسلی گومانی تێدانی ئەو واتایە نادا. ئەگە هەمزەکە ئەسلی بوو لە سەرەتای جوملە هات ئەو فعلی چییە؟ فعلی ماضیە. فعلی ماضیە. نقلە بە هەمان شێوە بە هەمان شێوە دوو پیتەکانیش. ئەو كان الحرف زائدا. زاروەش حرفەکە زائدە. لكنه ليس للدلالة على المعنى الذي ذكرناه. ڕاستە زائدە بەڵام ئەو مانایە نادا. مانایەکە چ بوو؟ مانایەکە بری ئەنایەکە ئەگەر هەمزە بوو مانای چ بی؟ للمتكلم. نەخێر هەمزە شەو زائدی شەو بەڵام لەو مانایە نەهاتیە چونکە بە خۆتان دەزانن صرفتان خوێندیە فعل ماضیمان هەیە ثلاثەتە چێ ثلاثیمان هەیە رباعیمان هەیە خماسیمان هەیە سداسیمان فعلی ثلاثی چیە یعنی غیر مەزیدە بەڵام مەزیدیشمان هەیە بە حرفێک بە دوو حرف بە سێ حرف زاروێ حرفەکان چیە حرفەکە زاروێ هەمزێ زاروێ بە تەشدیدە باشە کە جاروێ وەی لێ دەی بە هەمزە دەست پێ دەکە جاروێ بە تا دەست پێ دەکە جاروێ بە یا دەست پێ دەکە لەو کاتی تەمەشا دەکەی ئایا ئەو وەزنە ئەو فعلە فعل ماضی یا مضارع ئەگەر فعل ماضی بوو ئەوە چییە؟ یان ئەسلی کەلیمەکەیە یان زائیدەیە زائیدەکە لە بۆ معنای چ بەکار نەهاتیە لە بۆ معنای مضارع بەکار نەهاتیە ئەکرەمە ئەکرەمە ئێستا چییە؟ نمونەکە ئەکرەمە ئەفعلەیە ونیە ئەفعلە لێرە فعلەکە چییە؟ ڕوباعیە ڕوباعیەکە بە مەزیدە مەزیدەکە چییە؟ هەمزەیە بری ئەکرەمە بری فعل وەڵای کاکە فاعل و ضمیر مستتر تقدیره أنا لۆ وەڵا بە هەمزە دەست پێکردن خم نەخێرە و هەمزەیە هەمزەی چییە؟ هەمزەی تەعدیەیە هەمزەی چییە؟ هەمزەی فعل مضارع نییە هەمزەی فعل مضارع نەبی ئەتوو چییە؟ میزانی صرفی و صرف کەواتە چێش صرف و نەحو چییە؟ تێکەڵکێشە ئەگە کەسێک صرف شارەزا نەبی چییە؟ لە زۆر بابەت چییە ناتوانێ هەندێک شت لێ بکاتەوە. ئەمە ئەگەر بێت و کەسەکە تەمەشا حرەکەکەی نەکرد ئەوە ئەگە حرەکەی لەسەر دانەدرا بەڵام ئەگە حرەکەی لەسەر دانرا چێ درێ هەمزەکە هەمزەیەکی چکە تو دەبی بە حرەکەی نەزانی بە چ بزانی بە وەزن بە مانا لكنه ليس للدلالة على المعنى الذي ذكر معنى الذي ذكرناه چیە همزة لەبۆ چ بوو لەبۆ متكلمة بەڵام همزة أكرمه أكرمه باس دەکا أكرمه هو. لێرە أصلا فاعلەکەی ضمير مستتر و تقديره چیە هو. ئەدی ئەو همزة چیە مامۆستا همزەی چیە تعدية باشە يعني فعلی لازمی دەکاتە چ فعلی متعدي. تقدم لەسە وەزنی چییە؟ تفعل بە تایش دەست پێکەمەوە تاکە چییە؟ تای چییە؟ زائیدە تائی زائیدە کەواتە زائیدەکە مانای چییە؟ مانای مانای ئەوە نیە بری مامۆستا وەڵا لە بۆ مخاطبیان لە بۆ غایبە مانای چییە؟ مانای چییە؟ جملەکەی چییە؟ کە. لەسەر کە کردیە فعلێکی بە هەمان شێوە تەعدیەی کردیە. كان الفعل ماضيا لا مضارع. فعلەکە چیە؟ ماضیە مضارع نییە مضارع نییە. باشە ئاگادار بن یعنی ئەوانەی ئەنەی تو دەبی جودای بکەیەوە ئەگەر بێت و ئەسلی بوو جوداش بکەیەوە گەر زائید بوو زائیدەکانی چی ئەوکەی تووشی دەبێت چییە وەکو لەسە وەزنی ئەفعەلەی بی یان لەسە وەزنی تەفعەلەی بی. هیچی دیمان هەیە یان لەسە وەزنی تەفاعەلەی بی با چی دیە بە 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 تا دەست پێ کردیا بە تا دەست پێکردنی ئەتوو ئەوزانەکان دەزانی ئەوزانەکانی چێ مەزید دەزانی ئەوزانەکانی مەزید تەمەشاوکەی بە هەمزەی دەست پێ کرێ بە تای دەست پێ کردی ئەوانە چییە ئەوانە فعل ماضیە ئەگەر ئەوانە نەبوو کەواتە چییە کەواتە فعلی چییە فعلی مضارع حكم الفعل المضارع باشە حوکمی فعلی مضارع مەبەستی حوکم لێرە چیە ئایا فعلی مضارع چییە معرەبە مەبنیە کاتێک مەبنیە مەبنیە لەسەر چی ئەگەر معرەبە معرەب چۆن عرابی دەکەین بۆ یەکەم شت باز دەکا أنها أنه معرب بەڵا ئەسلی فعل مضارع ئێستاکە زۆر جار ئەسلی فعلی مضارع چییە معرەبە بەخۆی ئەسلی ئەفعال مەبنیە فعل دەبی بە هەندێک بەخۆ چێشمە هەیە لەگەی مەدرسەی بەسری و مەدرسەی سێکوفی بەڵام زۆربەی زۆری وای دەنێن فعل ئەسلی چییە؟ هەندێک شێ دەنێن کرد ئەسلی فعل چییە؟ معربە هەتا درێن فعل ئەمریش چییە؟ معربە تەنها فعل ماضی ما بن بەڵام ئێستا وا ڕۆیشتیە و وا مەشهور بە چییە؟ ئەسلی فعل چییە؟ مەبنیە. ئەوە مەشهور بووە ئەو مەزهەبە مەشهور بووە کو ئێستاکە دەبین لە مەزهەبی قرائات چەند مەزهەبێک چەندەها قرائاتمان هەیە قرائە عشرەمان هەیە تەنها چەند مەزهەبێک چەند ڕاویەک چەند ڕێگایەک چیە مەشهور بووە وەرشە و نییە قالونە و هەروەها ئیمامی دووریە و لەگە ئیمامی حەفس باش ئەوانە ئەدی وەکانی زۆر مەشهور نینە یعنی مەشهوریت یعنی یعنی خەڵک زۆر چییە نایخوێنی ناخوێنی ئەوانە ئەوانە زۆر زۆر لە عالەمیست بە هەمان شێوە مەزهەبێکی کە نەحوش ئێستا چە مەزهەبێک هەر چییە تەنها ناویان لە چییە لە کتێبەکان مایە ناویان لە کتێبەکان مایە کۆ ئێستا مەزاهبی ئیسلامی تەنها چار مەزهەب زۆر زۆر مەزهەبی ئیمام ئەوزاعیمان هەبووە مەزهەبی ئیسحاق ئیسحاق بن ڕاهەوەیهیمان هەبووە کە ئەوانە چییە تەنها لە ناو کتێبەکاندا هەبووە مەزهەبی ئیمام حەسەنی بەسریمان هەبووە ئەوانە هەموو مەزهەب بوونە و هەرو تێگەیشتنی تایبەتی خۆیان هەبووە لە بۆ چ لە بۆ فقهی ئیسلام بەڵام دەبینی چار مەزهەب ئیمامی شافعی و ئەوانە ئیمامی ئەبو حەنیفە و ئەحمەد و لەگەر ئیمامی مالک ئەوانە زیاتر چییە بە هەمان شێوە لە نەحوش چییە چەندەها مەزهەبی نەحوی هەیە چەندە اختلاف هەیە ئێستاوە بەدەستداوە دەزان کاتێکەمە زۆر زاروێ درێ و فعلە زاروێ لێ کەلیمێک چەند عرابیان لە بۆ کردیە وحكم الفعل المضارع أنه معرب. فعل فعل مضارع چیە معربة. أصل فعل مضارع چیە معربة. أصل فعل ماضي ومبني چیە فعل ماضی و ئەمر چیە؟ مبنیە معربی تێدا نیە ئەمر و چێ ماضی ماضی هەم متفقن بەڵام ئەمر چیە زاروی اختلافی تێدا بەڵام ئێستاکە مذهبی شایع چیە ئەمریش چیە مبنیە مضارعیش چیە ئەصلی چیە معربە ئەدی چ کاتێک مبنی دەبی دوو حالەتی هەیە مەبنی دەبی ئێستا ئەوە بەخۆی درێ معرەبوون بەڵام درێ باسی مەبنیەکەی دەکە مەبنیمان ڕۆن دەکات و بەڵام لەبەرێ سی دەیەک ئاگادار بە أنه معرب بزانە معربەکەی ئەسلیە ما لم تتصل به نون التوكيد ثقيلة كانت أو خفيفة. ئەگەر بێت و نونی تەوکیدی ثقيلە نونی تەوکید بەخۆی چییە؟ دوو نونی تەوکید بەخۆ نونی تەوکیدێکی چییە؟ ساکنە نونی تەوکید چییە؟ ساکنە. دوو جۆرە نونی تەوکیدمان هەیە نونی تەوکیدی ثەقیلە و خەفیفەمان هەیە خەفیفە و ثەقیلەمان ثەقیلە چیە لە نونێکی ساکین و نونێکی متحریکی مفتوح پێکاتیە هۆ دووشیان چیە دەبنە نونێکی شەدەدار و فەتحەدار ونیە فەتحەی لەسەرە ئەوەکەی دی چیە ساکن نونی تەوکیدیش تەنها دەستە سەر فعل باشە یان فعل ئەمر یان فعل مضارع باشە ناچە سەر اسم و شتانە ناچە سەر چێ اسم و شتانە تەنها دەستە سەر فعل نون التوکید باشە ئەو نون نسوە ئەگەر بێت و نسوەشی چوە سەرێ دەبتە چێ مەبنی دەبی کات ئێستا فعل مضارع معربە تەنها لە چەند حالەت نەبی دوو حالەت ئەو دوو حالەتی بزانە ئەوەکانی هەموو چیە؟ معربە یعنی دەرێ فعل مضارع مرفوع فعل مضارع منصوب فعل مضارع مجزوم ئەوانە هەموو چیە؟ معربە. فعل مضارع مبنی یان دەبی چی پێوە نووسێ؟ دوو حالەتمان هەیە یا ئەوتێ نونی تەوکیدی پێوە نووسایە یا نونی نسوەی پێوە نووسایە. فإن اتصلت به نون التوكيد ئێستا دەیهەوێ نونی مبنیەکە لەوە ڕوون کاتەوە ئەگەر بێت و نونی تەوکیدی پێوە نووسا بنیە معها مبنی دەبی لەگەر ئەو نونی تەوکیدە معها هاکە لە بۆ نونی تەوکید دەگەڕێتەوە على الفتح لەسەر چێ؟ لەسەر فتح دەبی کەواتە هەر کاتێک نون التوکید دیت بە فعل مضارع ونوسا مەبنی دەبی لەسەر چێ؟ مەبنی دەبی لەسەر فەتح چونکە بنونەکە بەخۆ نونێکی ساکنە و کەواتە پێشەکەشی دەبی چ بی؟ دوو ساکنە دوای یەک نایەن کەواتە دەبی چ بی؟ متحریکیان لە بۆ دانایە بەو شێوەش دەخوێنرێتەوە وەکو چی؟ لە یوسجەنەنە لە یوسجەنەنە باشە ئێستا چیە؟ فعل مضارع مبني على الفتح لاتصاله بنون التوكيد الثقيلة ونون التوكيد الثقيلة لا محل لها من الإعراب ولا يكونن ولا يكونن دیسان فعل مضارع مبني على النون لاتصاله بنون التوكيد الخفيفة ونون التوكيد الخفيفة لا محل لها من الإعراب مفهومة؟ يكون يكونن يكونن ونیە؟ بەڵام چیە؟ ئاگادار بە ئەوە منصوب منصوب نییە منصوب نیە بەری زۆر کەس ئێوە دەزانی ئێستاکە لە چەند شوێنی دیمان هەیە بە هەمان شێوە کە فعلیشە چی وەرگرتیە تەنوین وەرگرتیە ڕسمی مصحف جودایە لەگەر چی لەگەر کتابەتن بەڵام ئەو نونە ئەسلی چییە ئەو تەنوینە ئەو تەنوین ئەسلی چییە نونێکی ساکەی نونەکە چییە نونی تەوکیدە نونی تەوکیدە ها جوابی جوابی قەسەمە والله لا يسجنن والله لا يسجنن وإن اتصلت به النون النسوة ئەگەر بێت و نونی نسوەی پێوە نووسە ئێستا کە مبني على چ بوو مبني على الفتح مبني على الفتح وإن اتصلت به نون النسوة ئەگەر بێت و نون نسوە پێوە نووسە نون نسوە چییە؟ متحركة متحركة فتحەیەکی لە بني معها على السكون لەو کاتەی فعلەکە لەگەڵ ئەوەی مبنی دەبی لەسەر چێ لەسەر سکون وەکو چێ والوالدات يرضعن ونيا يرضعن فعل مضارع مبني على السكون لاتصاله بالنون النسوة والنون النسوة في محل رفع دبتسي فاعلة دەبتە چ؟ فاعل. لەو دوو حالەتەی مەبنیە ئەوەکەی دەمینێت و هەمووی چییە؟ معرەبە. تێگەیشتن؟ فعل مضارع مبني و معربی هەیە. مبنیەکە چییە؟ الفتح إذا اتصل به نون التوكيد الثقيلة أو الخفيفة السكون إذا اتصلت به نون النسوة نمونەکانیش بزانن وإذا كان معربا فهو مرفوع باشە معڕەب کاتێک معڕەب بوو دەبتە معڕەب یان مەرفوعە یان منصوبە یان مەجزومە فعل مضارع چییە ئەوە مەبنی یان لەسەر سکوونە یان لەسەر فەتحە بەڵام گوتمان معڕەبە معڕەب چەند حالەتی هەیە سێ هەیە یان مەرفوعە یان منصوبە یان مەجزومە بۆیە وإذا كان معربا فهو مرفوع باشە مەرفوع دەبی بەڵام چ کاتێک ما لم يدخل عليه ناصب أو جازم ئەگەر بێت و ناصب و ئەدەوات نەصب کە نزیکەی دە ئەدەواتن کە جازمەکانی نزیکەی 18 دوازدەیان لە دوازدەی و بزانم دوازدەنە کە ئەوانە هەمووی چییە ئەوانی جەزمن يفهم محمد دەبینی چیە یەفهەمو چیە لەنی لە پێشە لەمی لە پێشە هیچ ئەزاد نەسبی لە پێشە هیچ ئەدات جەزمی لە پێشە نەخێر نونی تەوکیدی پێوێ نەخێن نون نسوی پێوێ نەخێر کەواتە لێرە فعل مضارعەکە چیە معربە معربەکەشی چیە مرفوع علامة رفعەکەش چیە ضمێ لۆ ضمێ لەبەروێ صحيحة من أفعال خمسة نییە فعل مضارع مرفوع على لتجرده من الناصب لو مرفوعة لتجرده من الناصب والجازم هیچ جەرد کرا هیچ چیا ئەدات نەسب و ئەدات جەزمی پێوە نەنووسە پێ لەگەری دانیە. وعلامة رفعها الضمة الظاهرة. ضمەی ظاهرەیە لۆ ضمەی ظاهرەیە صحيح الآخرة ولم يتصل بآخره شيء. ومحمد فاعل مرفوع وعلامة رفعه الضمة الظاهرة. لو ضمة ظاهرة لبروي اسمي تيا اسمي مفردة. فإن دخل عليه ناصب كدنا ئەگەر بێت و یەک لە ناسیبەکان چووە سەرێ نمونە ئێستا کە بە درێژی دەخۆین ناس نەواصیب و جەوازم بەڵام ئەوە چییە و بیرت دەینتەوە. فإن دخل عليه ناصب نصبه ئەگەر بێت و نەصب چووە سەری ئەوە چی لێ دەکا؟ نەصبی دەکا. لن يخيب مجتهد لن يخيب مجتهد دەبینی چییە؟ يخيب فعل مضارع منصوب علامة نصبه الفتحة. لو منصوبة لەبەرەوەی لەنی چوویتە سەرێ لەنی چوویتە سەرێ. يخيب فعل مضارع منصوب بلن وعلامة نصبه الفتحة الظاهرة. فتحەیەکی ظاهرة ومجتهد فاعل مرفوع علامة رفعه الضمة الظاهرة. وإن دخل عليه جازم ئەگەر بێت و جەزم چوە سەرێ لم ونیا إبراهيم لم يجزع. يجزع چیە؟ مجزوم بووە. لو مجزومە لەبەر ئەوەی ئەدا جەزمی لە پێشە. ئەدا جەزمی فعل مضارع مرفوع علامة جزمه السكون. وإبراهيم فاعل مرفوع علامة رفعه الضمة الظاهرة. باش فعل مضارع کاتێک مەرفوع دەبی چەند عەلامەتی هەیە؟ زۆر نییە. فعل مضارع کاتێک مەرفوع دەبی چەند عەلامەتی هەیە؟ بەڵێ الضمە الضمە واومان نییە. الضمە لەگەر چی؟ عەلاماتی ڕەفعی مضارع چەندن ئەگە معڕەب بی؟ دوونە. دوونە کاکە. الضمە ضمەش دەکرێتە دوو زوور یان ضمەی ظاهرە یان ضمەی مقدرە. لەگەر چێ؟ لەگەر ثبوت النون إذا كان من الأفعال خمسة. ئەگەر بێت و مەرفوع بوو ئەو دوو عەلامەتەی هەیە. گوتمان چ کاتێکی مەرفوع دەبی؟ نون نسوە و نونی تەوکیدی پێوە نەنووسە. ئەوە یەک. ئەدا جەزم و ئەدا نەسبیشی لە پێش نەبوو. باشە ئێستا دێینە سەر چ کاتێک فعل مضارع منصوب دەبێ. نواصب المضارع ئەو شتانەی کە فعل مضارع منصوب دەکەن. قال فالنواصب عشرة چەندن؟ دەنە. چاریان ئەسلینە کە بە خۆیان بە زاتی خۆیان فعلەکە مەنسوب دەکەن. شەشەکەی دی مایە چییە؟ بە واسطەی ئەنی مضمەرە چییە؟ بە واسطەی ئەنێک کە ئەنەکە چییە دیار نییە ئەو کاری لێ دەکە. بەڵام چۆن دەزانی ئەنی مضمەر هەیە؟ بە واسطەی وی دەزانی لێرە چییە؟ ئەنی ئەنەک چییە؟ حذف مضمەرە دیار نییە نەک حذف کرایە. فالنواصب عشرة هی وهي أن لن إذن كي. ئەوانە ئەوانە چییە؟ چییە؟ قسم ينصب بنفسه. قسم ينصب بنفسه. ئەو جۆرەیە کە بە نفسی خۆی بە ذاتی خۆی چییە؟ فعل مضارعەکە چییە؟ منصوب دەکا. بەخۆ ئەداواتەکە بەخۆش چیە کاری لێ دەکا. پێویستی بە ئەنی مضمەر نییە. لام کەی لامی کەی بەخۆ کەی لە بۆ تەعلیلە لامی کەیش یعنی لام و تەعلیل زۆر زاروێ ئەو ناوەشەیە دەێ لام لام التعليل یان لام لام للتعليل ولام الجحود. وحتى حتى یەکی دیمان هەبوو دەچوە سەر چێ؟ دەچوە سەر اسمی کە حرف جەڕ بوو. بەڵام حتى دەستە سەر چێ؟ دەستە سەر فعلی فعلەکەی چ لێ دەکە؟ منصوب دەکە. والجواب هەروە وەڵامدانەوەش بە چێ؟ بە فا و واو و ئەو. هەروا وەڵامدانەوەی چەند شتێکە لە دوایە دەیخوێنین کە ئەگەر بێت و جملەیەک هات بە وەڵامت داوە فا دەست پێ کرد فعل مضارعتینا فعلەکە چ لێ دەکا؟ منصوب دەکا. أقول والأدوات التي ينصب بعدها الفعل المضارع عشرة أحرف وهي على ثلاثة أقسام. دەب ئەداواتن بەڵام ئەو دە ئەداواتانە چیە؟ دابەش دەکرێن لۆ دەکرێنە سێ بەش. یەکەمیان، قسم ينصب بنفسه، یەکەمیان کە بە نەفسی خۆیان چیە؟ فعلەکە چ لێ دەکەن؟ منصوب دەکەن. قسم ينصب بأن مضمرة بعد بعده جوازا. قسمی دووەم چیە؟ فعلەکەی پشتەخۆ جوازا دەتوانین برین منصوب، دەتوانین برین منصوبیش نییە. بەڵام بە چ؟ بە واستەی خۆیان نییە. بە واستەی چێیە؟ بە واستەی ئەنی مضمەرەکە. ئەنێکی چییە؟ مضمەرە شاردرایتەوە. قسم ينصب بأن مضمرة بعدها وجوبا. قسمێکیشمان هەیە واجبە پشتە خۆ مەنسوب دەکەن بەڵام بە واسطەی چێ؟ أن ی مضمر. أن ی مضمر. کات دەتوانین برێن دوو قسمە قسمێکون قسم ينصب بنفسه قسم لا ينصب بنفسه. قسم ينصب بنفسه یەک جۆرە بەڵام قسم لا ينصب بنفسه دەکرا دوو جۆرە یەکەمیان جواب بأن مضمرة جوازا دووەمیان چیە بأن مضمرة وجوبا وجوبا. دێینە سەر جۆری یەکەم دەخوێنی بەس. وأما القسم الأول وهو الذي ينصب الفعل المضارع بنفسه فأربعة أحرف. ئەوەکەی کە بە ذاتی خۆیان فعلەکەی پشتە خۆ مەنسوب دەکەن چار پیتن أن لن إذن كي. باش. أما أن فحرف مصدر ونصب واستقبال. حرفی أن مان هەیە کە لە عوامل جورجانیشمان خوێند لەوێ کە گوتمە أدوات نصب حروف النصب چەند بوو؟ أربعة. ئەوە لەو باسی کردن لەوێ گوتی حروف النصب أربعة ئەو حروف نصبانەی کە بە ذاتی خۆیان سیا ئیش دەکەن. ئەو شەشانەی دێ ئەوانیش هە بە واستەی چی؟ بە واستەی وانەیە. بەڵام ئەوانە چییە؟ مضمرن. مضمر. بۆیە لەوێ باسی نەکە. بەڵام لێرە چیە؟ هاتیە چی کردیە؟ تەفسیلی کردیە بۆ ئەوەی بزانی لامی تعلیل و لامی جحود و حتی ئەوانە لێک بکەیەوە. حرفی مصدرە ونصب واستقباله. کەواتە مصدرە كأنما چیە؟ كأنما ئەتوو أن لەگەر فعل مضارعەکەی هۆ دووچیان چیە؟ لە جێگای چیە؟ لە جێگای مصدری فعلەکەینە. لە جێگای چیە؟ أن يكتب يعني كتابة. أن يكتب مەبەستی چیە؟ أن يكتب يعني كأنما گوتیە كتابة. کە أن و يكتب جێگای چ دەگرنەوە؟ جێگای كتابة نی دەگر جێگای مصدری دەگرنەوە. مصدرێکی چیە؟ مؤولە. مصدرێکی چونکە مصدر دوو مام هەیە مصدری صریح لەگەر چی؟ مصدری مؤول. ئەوە مصدری مؤولە. يعني أن لەگەر فعل مضارعی بەردەوام چیە؟ مصدرە. مصدریش وەکو اعتباری چی لۆ دەکەی؟ اعتباری اسمی لۆ دەکەی کە دەبتە مفعول به دەبتە ئەو شتانەی کە اسم دەبتێ. ونصب يعني پشتە خۆی چ لێ دەکە؟ فعلەکەی چ لێ دەکا؟ منصوب دە. واستقبال گوتمان فعل مضارع دوو زەمەنی هەیە زەمەنی چێ؟ حال و استقبال. بەڵام ئەگەر أن ی چوە سەرێکەوە تا حال زەمەنی حالی تێدانی ئیلا زەمەنی چییە؟ زەمەنی مستقبلە. وەکو چی؟ أطمع أن يغفر لي. يعني أطمع أن يغفر لي لە بۆ چ کاتێکیە؟ لە بۆ زمانێکی مستقبلە. يعني أطمع مغفرة لي. أطمع مغفرة لي. وقوله وأخاف أن يأكله الذئب أن يأكله. ها؟ دیسان منصوبة. هەموو ئەوانە چییە؟ منصوب بس بأن مصدر ونصب واستقبال. إن شاء الله أو كان دي لدرس داهاتوي تاو وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا.